بینەرانی خۆشەویست گەڕامەوە خدمەتان بۆ پێشکەشکردنی ئاخرین بەرنامەی ئاخرین بەشی بەرنامەی ئەوڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆ لەم بەشە لە بەرنامە ساڵحی سەرداری دەبیری کۆمیتەی کوردستانی حزبی حکمەتیسمان لەگەڵە قسە و باس دەکەین لە سەبارەت بە ئیسهار نەزەری چەند نەفەر لە لایەنگران یا تەرەفدارانی سەڵتەنەت تەلەبان کە هەردووکیان بۆچوونیان ئێستا نەزەری جۆراوجۆریان یانی لە دوو بەرنامەی جیاوازە سەبارەت بە هێزی پێشمەرگەی ئەو دەورانەی کە لە کوردستانە دژ بە جمهوری ئیسلامی یا هەموو هێزهای مسلح کە دژ بە جمهوری ئیسلامی مبارزەیان کردوە لە کوردستانە بەناو ترۆریست ناو بردووە. پێش ئەوەی پرسیارەکانم ئاراستە بکەم بۆ ئیتمینان لە دەنگ ساڵحی سەرداری ئەگەر دەنگی منە بیسی بەخێر بێی بۆ ستودیۆی تەلەڤیزیۆنی پەرتۆ. بەڵێ سڵاوم هەیە بۆ خۆت هاوڕێ عەبو هەروەها بینەرانی تلویزیۆنی پەرتەو فەرموون. زۆر سپاس بۆ تۆش ساڵی سەرداری وەکو لە مقدمەکە کورد ئیشارەم کرد ئەخیرەن کەسێک بە ناوی حوجەتی کەلاشی ڕەئیسی ئەنجومەنی مەشروتەخواهان سێ هەفتە لەوە پێش لە تاریخی 26 ی بەهمەنا لەگەڵ شارامی هۆمایۆن مەسولی کاناڵی یەک مساحبەیەکی ئەنجام داوە لەم مساحبە باس لەوە کا کە نیروهایە کە لە کوردستانە مسلح بوون بە حساب ناو پێشمەرگە لەگەڵ عەلەی جمهوری ئیسلامی بارزیان کردووە ئەمانەی بە ترۆریست ناو بردووە داستان چییە بۆچی لەم شەرایتەدا دوایەوە هەموو پرۆژەکانیان یەک بە دوای یەکە ڕاست و سەڵتەنە تەلەبەکان شکست خوا و ڕسوا بن دێنی سارنەزەری ئاوا دەکەن بۆ؟ بەڵێ غێرەس حجەتی کەلاشی کە ئێوە ئیشارەتان پێکرد ئەخیرەن خانمێ بە ناو زالومەی سەیدنیا ئەویش هەر ئەفازاتێکی وای فەرمووە بەڵێ لەگەڵ تلویزیۆنی من و تۆ. بەڵێ لەگەڵ تلویزیۆنی من و تۆ. ئەو یەکەیان لەگەڵ تلویزیۆنی کاناڵی یەک شارام هومایون کە ئەویش سەڵتەنەتخوازێکی زۆر تونە و هەروەها کاناڵی من و تۆ کە ئیتر بە پوڵ و پارەی دزراوی لە خەڵکی ئێران و ئیسە لای ڕەزا پەهلەوی و خسیسە ئیختیار ئەمانە بۆ پەروپاگەندە و تەبلیغات بۆ خۆی دەستیان داوەسە ئەم تەبلیغاتە لەبەر ئەوە کە بلەخەرە خەڵکی کوردستان موبارزەیان کردوە بەرامبەر بە جمهوری ئیسلامی 44 ساڵە هەر حەزەکەم بینەرانی ئێوە بزانن کە ئەم حجەت کەلاشیە کە ئیسە وا ئەڵێ تا ساڵ 89 هین بووە نزامی بووە لە ڕیزەکانی جمهوری ئیسلامیە بە هەرحاڵ فعالیتی نزامی کردووە نازانم ڕوتبەی ئەفسەر بووە یا هەرچێک لەوێ خزمەتی کردووە ئیسا تۆسە دەرەوە و سەڵتەنەتەوێکی زۆر تۆخە و ئەم قسە و باسەی لە ئیدامەی ئەم سەڵتەنەت خوازانە و بەتایبەت ڕاستە تونڕەویەکان تونڕەوەکانیانایە کە قەسەمی گەورەیان بە تەمامیەت ئەرزی ئێرانە و نازانم بە قەوڵ ڕەزا پەهلەوی وتی ئەگەر یەک وەجەب خاک دوورۆ کەوێ نەبێ لە بەسەر ئێرانۆ ئەیتر ئەو ئەو خاکە یا ئەو ئێرانە ئیرانە من نیست بە قەوڵ خۆی ئەمە لە ئیدامەی ئەوایە ئەمە کەسانێک تێن وا خۆیان خزمەتیان کرد لە جمهوری ئیسلامیە و هیچ وەخت فعالیەتیان عەلەی جمهوری ئیسلامی نەکردوە هەر بۆیە هێشتا و تەعەسوباتەی هەست و بەرامبەر بە خەڵکی کوردستان کە 44 ساڵە لە مەقابڵ سەرکوتگەری جمهوری ئیسلامیە وێساون شەو و ڕۆژ ماڵیان، محل زندگیان، مەدرەسەیان، بیمارستانیان کەوتۆسە بەر لێشاوی بۆمب و تۆپ و بە هەرچێ ئیمکاناتی خۆیان لە جمهوری ئیسلامی خەڵکی کوردستانیان لە زەوی و لە هەواوە بمباران کردووە بۆ دفاع لە مافی خۆیان بۆ دفاع لە زندگی و ژیانی خۆیان ئەم ئاغایانە ئاوا هاتوون و خۆیان لە سایەی پوڵ و ئیمکانات و شتێکا وا دزراوە و خەڵکی لە خەڵکی ئێران ئەویش خانەوادەی محەمەد ڕەزا پەهلەوی و ئەم ڕەزا پەهلەوی کوڕیەسە کە ئیسە مدعیە بگەڕێتەوە بۆ سەردەمی پاشایەتی ئەمانە دەستیان کردوسە ئەم تەبلیغاتە ئەو مبارزاتە حەق تەڵەبانە وا خەڵک کردی وا جەوانان کردیان وا لە شار لە دێ لە مبارزەی موسەلەحانە و پێشمەرگانە هێزی پێشمەرگەی کۆمەڵەی ئەو سەردەم کە هێزێکی کۆمۆنیست بوو و بەرامبەر بە دەستدرێزی و تەجاوزی جمهوری ئیسلامی و حەمڵەی ئەوباشانی ئیسلامی و ئیعدامکردنی گەنجەکانی ئێمە مەقاومەتمان کرد، شەڕمان کرد، وێساین بەرامبەریان و لە حەیسیەت و لە حورمەتی خەڵک دفاع کرا، کۆڵان بە کۆڵان، جادە بە جادە، شار بە شار لە مەقابڵ هێزە سەرکوتگەرەکانا. ئەو هێزە چەپ و کۆمۆنیستەی ئەو سەردەمەی کۆمەڵە وێساین و مقاومەتمان کرد و لەم مقاومەت و شەڕە نابەرابەرە هەزاران کەس لە بێهتەرین ئینسانەکانمان لە دەستدا و دەیان هەزارمان کەوتنە زیندان کەسانێکی وەکو ئەم حجەت کەڵاشێ کە واقعەن ئینسانێکی کەلاشە هاتووە قسەی ئاواکەن و هەروە ئەو خانمەی زالومەی سید نیا کە لە تلویزیۆنی مەنوتۆە کە مەشهوری خاس و عامە و بووە بە بڵنگۆی سرفەن وە سرفەن سڵتان تەڵەبەکان و جەناحی ڕاستی ئۆپۆزسیۆنی ئێرانی دەستیان کردوەسە ئەم هینە جمهوری ئیسلامی بەنظر من حتا کەمتر جورئەتەکا وەکو ئەمانە قسە بێژێ بە هێزی پێشمەرگەی ئەو سەردەمەی کۆمەڵە و بە کومنیستەکانی کوردستان کە ئەمانە ئیسە بە ئاشکرا لە ڕۆژی ڕۆشنا دێژن ئەمانە کە مقاومەتیان کردوە و شەڕیان کردوە ترۆریستن و ئەشێ ڕۆژێ لە ڕۆژان مح ئەمە ئیدعای من نییە هەر کەسێ ئەتوانێ بچێت بە ئارشیو ئەو تلویزیۆنی مەنوتۆ و ئەو تلویزیۆنی کاناڵی یەکی شارام هومایون مەراجعەکە قسە و باسی خۆیان عەینەن وا هەیە و ئەڵێن ئەمانە وا شەڕیان کردووە بەرامبەر بە جمهوری ئیسلامی ئەمانە ترۆریستن دەبێ محاکمە بکرێن لەبەر ئەوە سەرباز و پاسداری ئەو مملەکەتەی ئێمەیان کوشتوە چرا سەوزێکە بە جمهوری ئیسلامی بە سپای پاسداران هەتا ئیسە مەسەڵەن گەلێکیانە سپای پاسدار بمێنێتەوە و بەرحاڵ هینیان ئەو نەزم و حاکمیەتیان بۆ حفز کا بەڵام مەلا بڕوا ئای ڕەزا پەهلەوی و کەسانێکی تر لە نەزەر ئەمانۆ کە هیچ وەخت پێی ناگەن ئەڵبەتە بێن سوار جارێکی تر سوار مەوجی ئەترازات و مبارزاتی خەڵک ببن و ئەمانیشە لە بێ چەشم و ڕووی و لە کەماڵی وەقاحەتە ئەوە ئیدعایە بکەن کە ئەو کەسانە وا مقاومەتیان کرد و کۆمۆنیستەکان لە کوردستان و خەڵکی ئازادیخواز بەرامبەر بە جمهوری ئیسلامی بە جرم مقاومەت لە مقابل جمهوری ئیسلامیە و گوایە لە نظر ئەو کوشتن سەرباز و پاسدارێ وا هاتوون و ئێمە مقاوم لە خۆمان لە ژیان خۆمان لە خەڵکی خۆمان لە مەنفعەتی جامعی کوردستان دفاعمان کردووە ئەبێ محاکمە بکرێن بە خاتر ئەوە کە گوایە لە شەڕا سەرباز و پاسدار کوژراون. زۆر سپاس بۆ تەوزیحەکان ساڵی سەرداری تۆ گۆشەیەک لە کارنامە و سابقەی حجەتی کلاشیت باس کرد و ئەم کچەش کە لەگەڵ تلویزیۆنی مەنوتۆ ئێزهار نەزەری کردووە بە ناوی سالومە سەیدنیا زاهرەن قسەکانی خۆی قورت داوە قوتی داوەتەوە و پەشیمانە بۆ و مازەرەتخواهی کردووە ئێستا وانە بەجێی خۆی کە تۆ ئیشارەت پێکرد بە کردەوەکانیان سوالەکەی من ئەمەیە بۆچی ئەم جۆرە ئیسار نەزەرانە کە ئاوا کراوە و دەشزانین لە رابطە لەگەڵ ئەم دانیشتنەی کە ماوەیە لەوە پێش لە دانشگای جۆرج تاون بە شرکەتی هەشت نەفەر کە یەکێ لەوانە عەبدوڵا مۆتەدی ڕەهبەری سازمانی زەحمەتکێشان یەکێ لەم جەریانانە کە لەم دانیشتنەدا بەشدار بووە و خەریکە ئەم سیاسەت و پڕۆژانەی کە حوجەت کەلاشی و سالومەی سەیدنیا بەڕێوەیە بەن و ئیدعایەکەن و پێشمەرگەی شۆڕشگێری ئەو دەورانە و کۆمەڵەی قەدیم بە ناو ترۆریست و قاتڵ ناو دەبەن ئەمە ئەمە چۆن ئەم تەناقوزە چۆن ئەبێت داستان چییە بۆچی ئەبێ شتێکی ئاوا ڕوو بدا و عەبدوڵا موعتەدیش دانیشێ گوێگرێ بۆ ئەم ئیدعایانە بەڵێ هەروە کە لە بەشی ئەوەڵی سوالەکە باسم کرد بلەخەرە لە هەچێ کەسە ئەزانێ لە ئایەندا جمهوری ئیسلامی نامێنێ کەوتوسە بەر ڕق و توڕەیی و فشاری ئیعترازاتی بێپسانەوەی خەڵک بە شێوەهای جۆراجۆر کە هەر ئیسەیش لە هەموو شوێنێ ئیدامەی هەیە ئەمانە سەود جمهوری ئیسلامی کارێکی کردووە ئەو نە جەنایەت و ئەوانەی کردووە سەودای ئەوە کە ئەمانە کە 44 ساڵ لەمەوە بەر خەڵک بە قیامێکی ئینقلابی لەسەر تاج و تەخت کێشانیانە خوارە و فڕێیان دانە ئەوپەڕی دنیا گرێکیانە سەودای ئەوە هە لەسەریانە بە کۆمەکی ئیمپریالیزمەکان و دەوڵەتهای بەعزێ لە دەوڵەتهای مەنتەقە و بە قودرەتی ئیمکاناتێک و تلویزیۆنگەلێکی پڕبینەندە بە خاتر ئەوە کە پوڵیان زۆرە و کارمەند و دەم و دەزگایەکی عەریز و تەویلیان بۆ ئەم تەبلیغاتە خۆیان دروست کردووە بە کۆمەکی ئەوانە مەسەڵەن بتوان جارێکی تر سوار مبارزاتی خەڵک بن و خۆیان داسەپێن و ڕژیمی پاشایەتی بگەڕێنن ئەمە مەسەڵەن سەودایەکە بەڵام فەقەت ئەمەیان هەس ئەوە کە لە ناو خەڵکا لە جامعەی ئێرانا ئەگوزەرێ دروس نوقتە مقابڵ ئەوەسە وا ئەمان ئەو ئیمکاناتە وەسیعە وا هەسیان و لە دەرەوەی وڵات بە ئیمکاناتێک وا هەسیان. مەسەڵەن تەزاهورات ڕێخەن و مەنشور دانێن و کۆبوونەوە ئەکەن و گەرەکیانە بێژن ئەوە ئێمە هەین و ئێمە ئەگەڕێینەوە لە حاڵێکا لە سەراسەری شارەکان و دێهات و هەموو جامعەی ئێرانە یەکێ لە شعارە سەرەکیەکان مەرگ بەر ستەمگەرە چ شاباشە چ ڕەهبەر یانێ ڕژیمی پاشایەتیمان ناوێ کەمترین دەم هەر نەبووە ممکن لە گۆشەیە پوڵکیان داوێ بە کەسێ دفاعێک یا شعارێک بە نەف ڕەزا پەهلەوی و ڕژیمی سەڵتەنەت و ئەوانە درابێ حتا لەو ئەوڵۆ شعارێکیان دا کە گوایە ئەیان وت ڕەزا شا ڕوحەت شاد معلوم بووە کە جمهوری ئیسلامی عناصر جمهوری ئیسلامی نارۆسە ئەو شعارە بدەن بۆ بێژن بۆ ئەو بە نەف جمهوری ئیسلامی تەوا بێژن ئەمان گەرەکیان وەسن ڕژیمی پاشایەتی بگەڕێن لە حاڵێکە بە تۆر واقعی لە ناو جامعە سەڵتەنەت تەڵەب و ڕەزا پەهلەوی و ڕژیمی پاشماوەی ڕژیمی پاشایەتی و ساواکیەکان هینێ جێگە و پێگەیەکیان نییە تەنیا ئەوەسە بە ئەم قدرەتە ماڵی و ئیمکانات و پشتیوانی بەعزێ لەم دەوڵەتانۆ ئەمەیان هەیە بۆیە ئەم ئیدعایان کردووە و گەرەکیانە چراخ سەوزێکیان ئەدا بە ئەوە کە ئێمە لەگەڵ مەسەڵەن کۆمۆنیستەکان چەپەکان لە کوردستان یا لە سەراسەری ئێرانە خەریکین مبارزەکەین بۆ ئەوە سپای پاسداران و بە قەوڵ ڕەزا پەهلەوی بە جۆرێ ئیسلامەکەیان و ئەوانە حفز بێ خەریک مامەڵە و خەریک چرا سەوزێکن ئەیدەن بە بەشێ لە سپای پازاران و بەشێ لە نیروهای ئینتزامی بۆیە ئەمەیەژن ئەمە بەشێکی بەشێکی ئەوە کە کەسێکی وەکو عەبەی موهتەدی کە تۆ ئیشارەت پێ کرد چوەسە ناو ئەم کەیسە یەکێ لەو هەشت کەسە بووە کە لە دانشگای جورجتاونا پەیامی داوە عەلا رەغمەوە حەتا بەشێکی زۆر لە خەڵکی کوردستان ئەسڵەن مخالف ئەمەن حەتا ئەوەنە وەقیح بوو ئەم کاریە کە چوو لەگەڵ ئەوانە حەتا ئەوانە حزبێکی تر و کاری مشتەرەکیان نەکرد بە یەکۆ ئیسەیش لە ناوەندی هاوکاران وەکو حیزبی دیموکرات هەڵگەڕان وتیان خەتە قرمزە ئێمە ناچین وەلێ ئەو تەنیا خۆی چوو بە نظر من عەبڵی عەبدوڵای موهتەدی بەم کارەی سابقەی فعالیەتی کۆمۆنیستی کوردستان کۆمۆنیستەکانی کوردستان و هێزی پێشمەرگەی کۆمەڵەی کۆمۆنیستی ئەو دەورانە هەرزان فرۆشیەکە وازانێ ئەتوانێ خۆی کا بە ساحێب ئەو تاریخە و هەرزان بیفرۆشێ بە ئەمانە بۆ بتوانن لە گۆشەیەکا چوزانم بەشێ لە قودرەتا سەهیمی کەن خۆی و حزبەکەی بۆیە حتا ئەمانە ئەم پەهلەوی و سەڵتەنەت خواز و بەتایبەت ئەم ئاریایی پەرستان و ئەمانە کە ئەم کاورا لە حزبی ئیرانی لە حزبی پان ئیرانیستا بووە هەر ماوەی لەمەوبەر ئێخراج کراوە هەرم حجەتی کەڵاشە ئیسە لە شاری کۆڵنا ئەنجومەنی حزبی ئەنجومەنی مەشروتەخواهیان دامەرزانەوە مانگێ ماونیە لەمەوبەر من مەرزوم وەسە ئەمانە زۆر جەناحێکی تونڕەون حتا کەسێکی وە عەبدوڵای موهتەدی کە حازر بوو هەرچێ شتە خۆی هەرزان فرۆشی کا سابقەی خۆی هەرزان فرۆشی کا خۆی کەیف خۆیەسی بەڵام ئەو ناتوانێ ئەو سابقە درەخشانی کۆمۆنیستەکان و هەزاران وەکو من و تۆ و هەزاران ئینسانی شۆڕشگێڕ و کۆمۆنیست لەو تاریخا فعالەتیان کردووە بەداخەوە بەشێکیان ئێستا هانە ژێر خاکە بە شعاری بژی سۆسیالیزم و بژی حزبی کۆمۆنیستی ئێران سەریان ناوە لە مقاومەتەکانە ئەمان گەرەک عەبدوڵای مهتەدی گەرەکی بوو ئەمە هەرزان فرۆشی کە وەلێ حەتا بەم گایی کردن لە ڕەزا پەهلەوی و ئەم دار و دەستە ئەو بەشە تونڕەو و جەناحە تونڕەوەکەی سەڵتەنەتخوازان حەتا ئەمەیان قبوڵ نەکرد ئێژن عەبەی موهتەدی و نازانم ئەوانە وا ئەو وەختە ناو کۆمەڵا بوون و مقاومەتیان کردوە بەرامبەر بە جمهوری ئیسلامی دەبێ بە جورمی ئەوە کە سەرباز و پاسداریان کوشتووە یا بە جورمی تەجزیە تەڵەبی محاکمە بکرێن یانێ بە ئەمانە بێ بە حجەت کەڵاشی و بەشێ زۆر لە سەڵتەنەت خوازان کە ئەمە برزە من سخەنگوی ڕک و سەریحیانە ئەنا هەمویان وان هیچ لە ڕەزا پەهلەویەوە کە زاهرەن تێت پزێکی دموکرات بەخۆیەوە ئەگرێ مطلقاً هیچ انتظار و تەوەقعێ ناوێ بێ خەڵک دەبێ وریا وشیار بن ئەمانە هەر ئەوانەن وا 44 ساڵ لەمەوە بەر دەرکران خەڵک دەری کردن سقوت کرد سەرنگون بوون ئەمانە هەر ئەوانەوە زیندانیانی ئەوین وەکو بیژەن جەزەنی ئەوانیان برد لە تەپەکان پژینەوە وتیان ڕایان کردوە بە درۆ سناریان بۆچین کوشتنیان. و دەیان و سەدان و هەزاران نەفەر وەکو کەرامەت دانشیان خسرەو گوڵسورخی بیژەن جەزەنی ئەحمەدزادە و زۆر کەس لە ئینقلابیون و کۆمونیستەکانی ئەو سەردەمەیان ئیعدام کردوە. ئەمانە ئەوانە بوون وا ئەومە پوڵیان دزی. ئەمانە ئەوانە بوون وا شا وتی یا بچە حزبی ڕەستاخیز یا بڕۆنە دەرەوە پاسپۆرتان پێی. تەک حزبی فەقەت حزب ڕەستاخیز. سابقەی ئەمانە وەکو ڕۆژ ڕۆشنە. ئەمانە ئیسا پەرویزی سابتی ڕەئیسی شکەنجەگەرانی لە سەراسەر ئێرانە ئێستا عەکس و فیلم و ئەوانە و تێتە ناو متینگ و تا ئیسە نەیوێرا زاهر بێ تا ئیسە نەیوێراوە تا مانگێک لەمەوبەر ئیسە تێت عەکسیشی بەرزەکەن و وەکو بەرزی بانان لە جێیەوە ئەشیا مەحاکمە کریاوە هەتا ئەبەد لە زیندانە بوایە بە خاتر ئەو هەموو جەنایەتە وا کردی لە ساواکا بوو ڕەئیس ساواک بوو ئیسا بۆ بە هین و بۆ بە شەخسیەت و ئەیهێننە دەرەوە و تەبلیغی بۆ کەن بۆیە من وازانم لە لایەکۆ گەرەکیانە پەیامێ بەن بە جمهوری ئیسلامی و سوپای پازان لە لایەکۆ هەرزان فرۆشی عەبدوڵای موهتەدی هەم سابقەی خۆی هەم گەرەکێ سابقەی هەزاران کۆمونیست و خەڵکێکی تێکۆشەر وا چوار دەهە بەرامبەر بە جمهوری ئیسلامی ڕاوێستان ماڵیان وێران بوو، کوڕیان کوژریا، کچیان کوژیا، دەربەدەر بوون، شەڕیان پێ تەحمێڵ کردن، ئەم سابەقە لە خۆشناوی و لە موبارزی و لە ئازادیخوازی هەرزانفرۆشی کا. بەڵام هەر ئیسەیش ئەبینین خەڵکی شارەکانی کوردستان کۆمونی لە ڕاسیانەوە کۆمونیستەکان و چەپەکان ئەوانە وا ئەو تاریخەیان سازان و دروست کرد هاتنە سەحنە ماون ئیجازە نە بە سەڵتەنەت تەڵەب و حوجەتی کەلاشی جەنایەتکار و ڕەزا پەهلەویە دەن و نە بە عەبەی موهتەدی کە بتوانێ مامەڵە بە ئەو هەموو موبارزە و تێکۆشانی خەڵکی کوردستان و کۆمونیستەکان و چەپەکان بکەن. قەتعەن جوابێکی قورس و قایم لایەن خەڵکەوە وەرەگرن. زۆر سوپاس ساڵح سەرداری وەختەکەمان تەواو بووە بە هیوادارم پەیامەکەت گەیشتبێ زۆر ڕۆشن بوو و دیارە خەڵکیش بە نەزەری من دانش و ئیتلاعات و تەجاروبی ئەو تاریخەی کە تۆ باست کرد دەقیقە بە دەقیقە ئەزان و ئەمانە جوابێکی دەندان شکەن قەتعەن وەرەگرنەوە زۆر سپاس بۆ تەوزیحەکانت و بۆ بەشداری لەم بەشە لە بەرنامەدا. منیش سپاست دەکەم. زۆر سپاس. بینەرانی ئازیز و خۆشەویست بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەو حەوتەی تلویزیۆنی پەرتۆ. ساخی و سڵامەتیتان ئارەزوومانە. شاد.